مناڵە گورج و گۆڵە گورج و گۆڵ. بەهبە. هاوڕێی هەموو مناڵان گورج و گۆڵ گورج و گۆڵ. سەفەر ئەکا و ئەگەڕێ بۆ شار و بۆ شارۆچکە و بۆ لادێ. بۆ سەفەر و بۆ گەڕان توند و تۆڵە توند و تۆڵ. کێ؟ بۆ سەفەر و بۆ گەڕان توند و تۆڵە توند و تۆڵ. گورج و گۆڵ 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 گورج و گۆڵ. گورج و گورج و گۆڵ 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 گۆڵ. خۆش بوو. ناری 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 من جماله، ناری ناری قلبي اللي جرعانه. زما زما زما. هاوڕێیان زۆر خۆشحاڵم کە هاتووم بۆ عەینکاوە. زۆر دەمێکە بەتەمام بم، بەس تۆزێ هاوڕێی کەمە بوو بۆیە دواکەوتم. لێم ببورن. لەگەڵ هەمووتانە قساکەم، پێتان خۆشە؟ ئێ دە بێدەنگ بن باشە؟ چەپڵێ بۆ بێدەنگی. هاوڕێیان هاوڕێیان من هاوڕێم زۆر زۆرە، هاوڕێم زۆرە، مناڵانی سلێمانی، زاخۆ، رانیە، ئاوا زۆر هەر بۆتە ئەوانیش هەر مەسیحین. ئێوەش هەم هاوڕێم زۆر چاکە. یەک گۆرانیتان بۆ بڵێم لەسەر هاوڕێ. هاوڕێم لا خۆشەویستە، هاوڕێ یادی پێویستە، هاوڕێی باش وەک برایە، پشت و پەنایە. لا لا هێ هێ زۆر چاکە. خۆشبی خێر بێت. باشیت؟ ناوت چیە تو؟ ئەندی. ئای لەو ناوە خۆشە. ئەبیتە هاوڕێم؟ لە چ قوتابخانەیەکی تۆ؟ یەزدان دۆخ. ئێ لە پۆلی چێنی؟ یەکەم. ئافەریم. گۆرانیەکە بۆ بڵێم لەسەر پۆلی یەک. لە پۆلی یەکەمینم گوڵی گەشاوەی ژینم خەمڵاوی پێکەنینم. چۆن بووە گۆرانیە؟ زۆر سوپاستان ئەکەم. تۆ گۆرانی خۆش زانی؟ بەڵێ. ئادی بۆم بڵێ. قەینا دانیشی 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 گۆرانیەکم بۆ بڵێ. دێ یەڵا. دێ گۆرانیەکم بۆ بڵێ. مامۆستا فێری کردم هەستم بنووسم کوردم، نووسیم کورد و کوردستان با گوڵ و چەپڵە ڕێزان. ئۆخەی ئۆخەی جوانە گیان، بپارێزی کوردستان، بپارێزی بەرلەمان. ناوت چییە؟ ڕۆنی. ئافەریم ئافەریم. ئەرێ تۆ وەرە پێشێ، تۆ وەرە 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 جێچکۆی بنە قسەیەکم پێ وەرە. وانییە؟ ئافەریم ئافەریم زۆر چاکە. ئەوە چییە دەمودانە ئەوە دانە چیەتی؟ ئادی دانێ؟ چی لێت دەنەوە شیرینی زۆر خواردووە وانە؟ شیرینی زۆر نەخواردووە؟ زانی شیرین کەم کەرەوە باشە؟ چۆنی؟ باشی. ناوت چییە؟ دانیا. کە جوانە ئەوە چییە؟ ئافەرین. ئەوە چی بەخشتەوە؟ تەوقە وانە؟ بۆی قژی بۆسێنێ. قژی زۆر جوانە ئافەرین. لە پۆلی یەکن وانە؟ ئا. ئافەرین. گۆرانی خۆش دەزانی؟ بەڵێ. دە بۆم بڵێ دەی. کوردستان کوردستان نیشتیمانی جوان هەر بژی و بەشادی سەربەستی و ئازادی هەر بژی هەر بژی کوردستان. لوتکای بەرزی گەردنی گەشی زاری سپی و بەرخۆری گەشی. چاوی خوڕ و چاو. تو گۆرانی زانی بە زمانی مەسیحی؟ ئا. ئەو بدی. حەزم لەوەیە. دەی بڵێ، دەی بڵێ، دەی بڵێ، دەی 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 دەی. سەیری بکە. یاڵا دەی گۆرانیەکم بۆ بڵێ. گۆرانی، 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 گۆرانی بۆ بڵێ، گۆرانی بۆ بڵێ. هاوڕێیان پێ بڵێن گۆرانی بۆ بڵێ. ناری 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 من جەمالو ناری ناری قلبي جرانو أمن خدود صوت عود ضحكة حبيبي دك حبيبي دك. تۆ خاو خاوەکە خۆشێ؟ بینیوتە وانیە؟ ئێستا گۆرانیەکە بەسەر خاڵخاڵۆکە بووم باش؟ خاڵخاڵۆکە ماڵی خاڵم لە کوێیە؟ خاڵخاڵۆکە ماڵی خاڵم لە کوێیە؟ ماڵی خاڵم لە کوێیە؟ مژدە و هەواڵم پێیە ئادەی ورە سەردەستم خۆم زانم مەبەستم فرا بکاوی ناڕێ تۆ بە باڵ و من با پێ با دڵی خاڵم خۆشکەم بەدار چوون و نمرەکەم خاڵخاڵۆکە ماڵی خاڵم لە کوێیە؟ چۆن بوو گۆرانیە؟ خۆش بوو. تو زانی پێ بکەنی؟ ها؟ ئەدی نازانی پێ بکەنی؟ برا. ئافەرین ئافەرین زۆر چاکە. چۆنی؟ باشم. باشی؟ ئا. ناوی چییە؟ زێوار. زێوار زۆر خۆشە ئافەرین ناوەکەم. لە پۆلی یەکەمی هاوڕێشی ماشی وانیە؟ ئا. ئا زانم ئەزانم ئافەرین. جلەکانیشی زۆر جوانە زین. جێوارانی توزێ قژی با بۆ چاک. قژی زۆر جوان بەس با توزێ بچی. توزێ قژم بۆ دایان. دەی ئەم لەش. سەریشەوە سەریشەوە. جلەکان چۆنە؟ باشە. جوانە؟ ئا. ئەزانی ئەو ڕەنگە چییە؟ ئا. ئە چییە؟ گەمە. ئەمە ئەمە. پرتقاڵی. ئافەرین تۆ زۆر زیرەکی زانی. حەزت لە پرتەقاڵە؟ ئا. ئافەرین بیخۆ باشە؟ ئێ. ئا گۆرانیەکم بۆ بڵێ. کوردستان کوردستان. یەک دەقیقە وەستە. گۆرانیکە نازانی؟ با. ئەی داوم بۆ بڵێ. مامۆستا فێری کردم. ئەی دانەی شکا. ئێستا شەیما بۆی وتم. نینۆ گردن چەند چاکە پیشەی مناڵی پاکە هەرچی نینۆکی پیسە دای نەخۆشی سیسە بیکە نینۆ بیکە نینۆ زوو با زوو. ئافەریم چەپڵەیەکی بۆ لێبەن. جا یەک ماچم بەرێ. ماچی کێ باشم کە؟ زۆر سپاس. وەرە با سەری چێ بکەین. بەخێر هاتی بۆ ئەنکاوە. زۆر سپاستان ئەکەم. چۆنی؟ باشە. ناوت چییە؟ لاوڕە. ئافرین. ئەی تۆ؟ ناوت چییە؟ مەریانە. ئەی تۆ؟ ناوە. ئافرین زۆر چاکە. هاوڕێ نێوانیە؟ لە پۆلی یەکەمیشن. ئەمە بۆچی کردتانە بۆ ئەو دەسڕانە؟ ها؟ بۆ پاک و خاوێنی وانە؟ ئافرین زۆر چاکە. جا من یەک شتێ گۆرانی بۆ بڵێنەوە؟ زۆر چاکە. حديقة بيد الخوارقيقة كبلي إلا نشقنا ميرا حولي دقيقة. تاو زۆر چاکە دەماچم کرد. تۆش زۆر سپاس. چۆنی؟ باشم. ناوت چییە؟ دارە. ئافرین. لە پۆلی چەنی؟ یەک. زۆر باشە. ئەمە دەفتەرە وانییە؟ بەڵێ. دەفتەری چییە؟ دەفتەری نووسینە. ئافرین زۆر چاک. ئەی ئەوە چییە؟ ئەو قەڵەمە. باشە ئافرین. پاک و خاوێن بێ دەفتەرەکانێ باشە؟ باشە. ئافرین. جا توێکڵی قەڵەمەکەشی لێم لالا فرینی باش؟ بیکە تەنەکەی خۆڵەکۆ. باش. ئافرین کورە زانم وای تۆ. گورای خۆش زانی تۆ؟ باش. هاتی بۆم بڵێ. من مناڵم بەپلە و گڵی ماڵم دایە و بابم خۆشەوێ خۆشی هەمووانم ئەوێ هەر و هات و لەسەر نیم بۆ ماڵەوە ئازاد نیم خۆشەویستی هەمووانم گوڵی گەشی گیانم خاوەن ئیش و ژیرم قوتابیەکی ژیرم مامۆستا چاو و دڵمە وانەکانیشم گوڵمە دڵی هاوڕێم ناشکێنم دەفتەریشم نادڕێنم لە کۆڵانە شەڕ ناکەم زیر و نابم لە کاکەم من مناڵم بەپلە و گوڵی ماڵم. زۆر باشە ئافرین. چەپڵێکی بۆ لێن. ئافرین هەروە بە باشە. بڕۆین یەڵا دەخی. هەوەی. باشە. ئەوە ئێستا فێریان کردم. چۆنی تۆ باشی؟ باشە. زۆر باشە. ئەمە خێراتنێکم بکە بەس بە زمانی خۆتان. باشە. نا بە مەسیحی. بەسیمە. باشە زۆر سوپاس زۆر سوپاس. ئافرین. تۆ گۆرانی مەسیحی ئێستانی؟ عادی بۆم بڵێ. إننا ملك الترى حيلة وضعنا الدورة إننا ملك الترى حيلة وضعنا الدورة كارخنا المرقة ونحلي عورنا بغني وحقلي كارخنا المرقة ونحلي عورنا بغني ومحلي. دخي هوي. من باشم زۆر سوپاسم. ئەرێ تۆ مەسیحی زانی وانییە؟ بەڵێ. ئەگەر بڵێم من باشم بڵێم چی؟ دەڵێ چۆنی؟ ئەگە بڵێم باشم بە مەسیحی بڵێم چی؟ هەلاو. هەلاو؟ ئەوە هەلاو. ئێ چی کەش؟ تۆ تووسی قسە بۆ بکە. چۆنی باشی؟ زۆر سوپاس دەکەم. ئێستا تۆ لە پۆلی یەکی وانییە؟ لە پۆلی چەنی؟ دوو. لە دوو. ئەری بە مەسیحی بڵێ لە پۆلی دوو. سەفی ترێین. ئەوە مێوێت ئەوە مێ. ئافرین. ئەدی بە خێراتنی منکە بەس بە مەسیحی. بە خێراتی چۆنی؟ نا بە مەسیحی بڵێ بە مەسیحی. دەخی پشێنە فێرو. زۆر سوپاس. هەوی وانییە؟ کورەی زانم تەواو زیرەکم زووش دێتە مێشکمەوە. ئەم مێشکە خۆ بە گاڵتە دروست نەکراوە چی؟ ئەوەی؟ گۆرانی خۆش زانی؟ بەس مەسیحی. دە بۆم بڵێ. زاما زاما ئۆ ئا ئۆ ئا ئا یا با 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 زاما ئاما زاما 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 زاما. یاڵا دی ڕیکۆرد. چۆنی؟ باشە. ناوت چییە؟ کریستینا. کریستینا برا لەو ناوە خۆشە. چییە؟ ناوی زۆر خۆشە. ئافرین. کریستینا ئەدی بە مەسیحی بە خێراتنم کردی. پشێنە فێرم. ئەگەر بڵێن پیسێنتی وانییە؟ دخی. ئەوازە شکران وانییە؟ کورە فێر بووم تەواو. مەریشم. ئەوە یعنی چی؟ گورج و گۆڵ. باشە باشە. تۆ لە پۆلی چەنی؟ سێ. سێ. ئافرین ئافرین زۆر چاکە. نێکە فێرۆ. لە کوێ هاتم؟ لە سلێمانی هاتم. هاتم بۆ شێنە فێرۆ. هادی بۆم کە بە کوردی چی یعنی چی؟ پیسینتی وانە؟ شکرا. زانم تەواو. کورە ئەم شتێ زانم من. ئێ کریستینا گۆرانی زانی تۆ؟ بەس مەسیحی. دێ. سلام الصبر قوم أحى السهرة قوم وافتح عينيك هذا إينو جبير قويني زيل الياء الزلزل غشم شاعر قارئ شورى قوم والوش معني ور زونة سنثا كدو بيت شخو ها وردة كان صريح المشوى يوم. ئافەریم زۆر چاکە دەستی خۆش بێ دەنگی زۆر خۆش بوو ئافەریم. یاڵە دەی چۆنی؟ باشم. دخی ئەوە زانم یا ناوت چییە؟ ڕاسان. ڕاسان؟ باش ئافەرین زۆر چاکە. لە پۆلی چنی؟ سێ. سێ چاکە ئافەرین. زیرەکی دیارە وانیە؟ دەباش. بەخێراترم ناکەی؟ ها؟ بەخێراترم ناکەیت؟ بەس بە مەسیحی دێ. سلام شەتەن تەکل و ئانی شێنەی فێرۆخێن سلام شەتەن تەکل و ئانی سورای. شکرا. ئەی چۆنەوە فێرم باشە ئەو تۆ دیارە هاوڕێ هەیە لە هەرمۆت وانیە؟ چکوانی جەمیع مەسیحین. ئێدا سەلامیان بۆ بنێرە بۆ هەموو هاوڕێکان. سلامە تەکل و خۆڕات تەکل و ئانی سورای. سورای هەرمۆتە وانیە؟ ئافرین. گورجی گۆڵ. باشە زانی؟ هەر زۆر. ئەوە یاری وەرزشە؟ وەرزشە یاری یاری وەرزشە. ئەنکاوەش خۆشە. ئێوە چی ئەکەویتە خوارێ وەرە خوارێ. نا ناکەوم ناکەوم. باش دێ باش. ها بڕۆ ژێرەوە. ئێرە؟ دێ منیش ژێم. دێڵە. ئافەرین. ئەی باش. ئەوە چییە؟ ئەو یاری بۆق بۆقێنەیە؟ چۆن قسە ناکەم تر باشە. باش دێتە بەسە با یە گۆرانی بڵێم. بۆق بۆق بۆقیلە سەر زێلی گوێکڕیلە. دەی دێ. خۆشە زانی؟ زۆر خۆشە زانی. دە با بڕۆن دێ. منیش حەزمە کرد ئێستا وام کردیە. بڕۆن. ئەی سەری لا بە کەوتم. باش باش. با بڕۆن. وەرە لەگەڵ ما بەس لەگەڵ ئیتر تۆ من بێدەنگ بی قسە باش. ناکەم، باشە. بێدەنگ بی منیش ناڵێم قسەکەی ها. چۆنێن؟ ئەو وەرزشێکن؟ وەرزش. چۆنی مامۆستا؟ سپاس. مامۆستا؟ ئەمە دەرسی وەرزشیانە وانیە؟ بەڵێ. وانەی وەرزشە. چۆن فێریانەکەن مامۆستا؟ ئەوە پۆلی سێیەمە، واتە پۆلی سێیەم بە ڕێگای تەمسیلیە، یعنی تاقیەوە لاسایکردنەوە. بەڵێ زۆر چاکە. ئەوە چی مامۆستا لە ملتەیە؟ ئەمە سافرەیە. باشە باشە. ئەم بە مەسیحی چی پێڵێن؟ ئەمە بە مەسیحی چی پێ دەڵێن؟ فتفیتە؟ هەر سافرەیە. باشە. زۆر باشە. فتفیتە پێ دەڵێن. نەتوانم فی بیاگەمە؟ بەڵێ. ئادی فی بیاگەم بە. ئادێ. ئەو بۆ دەنگی نایە؟ ئەو دەنگی نایە، نازانم لێ دێت و. ئادێ دی خۆ مامۆستا بزانم تۆ. من؟ ئەلۆ. زۆر مهمە، ئەوە چییە؟ ئەو بۆ ئاگادارکردنەوە نییە؟ مامۆستا؟ بەڵێ. ئاشتیشیان پێ بکە با بیبینم. شتێکی خۆش. جوان ڕاوەستین؟ جوان ڕاوەستین؟ مەسافەی لەو پێش؟ جوان، ڕێز جوان. دەسان بێ لە خوارێ. ئێستا لاسای دەکەینەوە کو باران دەبارێ. یەڵا هەموومان پێکەوە لاسای دەکەینەوە کو باران دەبارێ. یەڵا دەست و پا بکاتە باران. سەیری. ئێستا هەموومان دادەنیشین. ئێمەش وەکو مریشکی ئاوی دەخۆینەوە. یاڵا دەی. یاڵا دەی. لەوە. ئەبا منیش بیکەم، منیش یەکەم، منیش یەکەم. یاڵا. زۆر چاکە. زۆر چاکە، ئافەرین. یاڵا دەی. ئەوە لۆ ئاوی ناخۆنەوە. ئاوی بخۆنەوە. کاتیان نەبوویە. دال بێ من درێ. زۆر خۆشە. ئەزانی؟ ئەو یە ئەوە چیە؟ ئافەرین. چەپڵێ بە خۆتان لێت. چەپڵێکیش مامۆستا لێن مامۆستا. زۆر چاک. مامۆستا ئەمە ئەم دوانە زۆر خۆش بوو. زۆر باشە. ئەمە بۆ جسمیشیان باشە وانیە؟ بۆ لەش و لایەن. بۆ بەسکردنی لەشیان فکریان. وا وا. مامۆستا بەڵێ. شتی کەش ئەزانم وانیە؟ طبعا. عادی. یاڵا ئێستا بە هەموومان وەکو پەپوولەی بفڕن لە جێی خۆمان. یاڵا وەکو پەپوولە. مناڵان عیکاوە چۆنن لە ڕووی خوو ڕەوشتیانەوە؟ لە ڕووی الحمدلله زۆر زۆر خوو ڕەوشتیان بەرزە. بەڵێ. ئەی لە ڕووی زیرەکیانەوە؟ زیرەکیش تەبعەن زیرەکن، هەموویان لە مالێ دەخوێنن ئەوجە دێنە مەکتەبێ، دەست و تابیان دەفتەریان هەموو پاک و ڕێک و پێکە. ئەی لە ڕووی چالاکی وەرزشیەوە؟ چالاکی وەرزشیش الحمدللە زۆر باش. ئەدێ. ناوەکانیشیان خۆشە؟ وەکو بزانی گۆرانی خۆش دەزانن؟ وەڵایی چێ دەزانن گۆرانی خۆش دەزانن؟ دەوەرە ماریانە بزانم گۆرانی خۆش دەزانی؟ ئا باش. وەرە. یاڵا بسێت خاوە. چۆنی؟ یاڵا. باشم. ناوت چییە؟ ماریانا. ماریانا ئافەرین ناوەکە زۆر خۆشە. ماریانا دیارە گۆرانی خۆش دەزانی وانیە؟ عادی بۆ بڵێ. لاچۆ لاچۆ دەی برا یاری ناکەم لەگەڵ تۆ تۆ ئەرەی شێت و هاری نازانی تۆ نەیاری دەر ئەکێشی وە سەرمان جل ئاگۆری لەبارمان یا پەر ئەدێن لە ناکاو جامەر ئادەی دەم و چاو هەتا وا بوو دەی برۆ یاری ناکەم لەگەڵ تۆ. ها ماریانە ئەوە لەگە منێ بوو؟ ئاه برا خۆم هیچم لێ نەکردوویت. کوا من دیارم کێشا بەسەر من تۆ خۆش یادی بێنی تۆ. باشم. ناوت چییە؟ مارلین. آه مارنی ئافرین ئافرین. تۆ گۆرانی خۆش زانی؟ نەزانم. عادی دەی بێ. زرێ لەشدم خرتە. ناتبینم ڕۆژێ ما ئێرانە نەتبینم ڕۆژێ شار هاڤانا شەقم کزومان گەڕازێ زانا نەتبینم وەرە باوکە وەرە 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 باوکە شەقم کزومە گەڵاڕێ زانا نەتبینم یاڵا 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 دی باوکە چۆنی؟ چۆنی؟ باشی؟ باشم. ناوت چییە؟ شاڤا. شاڤا؟ بەڵێ. شاڤا خەڵکی چی تۆ؟ سلێمانی. سلێمانی؟ بەڵێ. لێرەیە ماڵتان؟ بەڵێ. عەینکاوە؟ بەڵێ. خۆشە؟ ئەی مناڵان عەینکاوە چۆن لەگەڵتە؟ باشن. ئەی ئەو هاوڕێیانی تۆ؟ هەموو ڕەفیقم. یەکترتان خۆشە؟ بەڵێ. ئافەرین زۆر چاکات. ئەی ناویان چی ناویان؟ ناوی دووسێکیانم پێ بڵێ. دەی؟ ماریانا. ئێ ماریانا ئەوەی سا قسەم لەگەڵا کرد. نورە. نورە. ئێ چیکە کریستینا ناسی؟ بەڵێ. ئاویش لە پۆلی سێ وانە؟ بەڵێ. نا لە دوو. لە دوو. ئا دوو. ئەی ناسم ئەی ناسمەوە ئێستا بووین بە هاوڕێ لەگەڵ کریستینا. ئافەرین. ئێ تۆ مەسیحی زانی؟ نا. ئا باشە. ئێ دە باشە خۆ هەوڵەی فێربی. بەڵێ. ئا ئافەرین. ئەوە نەمزانی لە پۆلی چەنی؟ سێ. ئا سێ. زۆر چاکە. گۆرانی خۆش زانی؟ بەڵێ. عادی بۆم بڵێ. ببە ببە بچکۆلە مەگری مەگری بەرخۆلە دایە دەستی گیراوە منی لای تۆ داناوە منیش هەر تۆ ناڵم خەریکی ئیشی ماڵم ها مورو ها خرخە ها بابەتی گروگا. ئەرێ بابا پێ بکەن پێ بکەن پێ بکەن ئاژیر بە کورە بەس چاوەڕوانی شیر بە ئێ تەواو وانە؟ ئافەرین ئافەرین. ئامادە بە ئامادە بە خۆت بۆ گەلەگەری ئامادە بە لە سافی ڕای. حاضر. لێوە ئەوان زۆر تیشن مناڵان عینکاوە زۆر ئازانە زانی تیژن تیژ. نەمتوانی ڕاکەم داوای لێبوردن نەکەم. ئا دوو بەتی سیریان کەن ها بزانین کامی ئا دێڵا دێڵا دی ڕاکە ڕاکە دەی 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 ئافەریم وەرە وەرە چ بڵێ بۆ لێن. پێم خۆش بوو ئافەرین. ئەی بۆ هەر لە خۆی بایە بێڵێ من ئاوە من ئاوە ئەی بۆ نەتوانی بڵێ ها؟ تۆ قژیشم 20 بوو زەی. قژیش نییە نەتوانی ڕاکەی. چی جوانیشمە؟ حاڵت جوانە. ئەوە بۆی لە بیری چێتەوە. ئەو بۆیە لە بیری چێتەوە. خاو خلیشک. نا وا نییە. تووڕە مەکە ئێستا ڕاکەم هەر نەوەستمەوە. ئادێ ڕاکە؟ نا ئەخە جارێ ئەو مناڵانە ئەو مناڵانە وەستا بوون. ئا ماوەم نییە. زۆر چاک. داوای لێبوردن نەکەم. تۆ نازانی ڕاکەی ها؟ من؟ ئا. ها چاوم بنوقێنم چاو بکەمەوە لە سلێمانی. لەوە ئەوە چییە؟ ئای چۆن؟ وەڵا مهمە ئاسایی. زۆر سپاس دەکەم. ئێ باش. دەی باشە گورجی گوڵ. دی ڕام نەکرد بەس بەرنامەی زۆر خۆش بەزانی. ئا بە زەمەنی نەڵێ تۆ ها. بەس حەز دەکەم زۆرتر عەنکاوە ببینین ها. باشە؟ چی بۆ لی هاو ئا. باشە؟ ئا باش دی چی نەچین باش؟ ئا با ئەم سەفەرە جارێ تەواوی کەین. ئا بەس یەک شت هەیە. ئا. ئەمنە باسی نەکەیتەوە ها. نا نا کە نەمتوانی باشە ڕاکەم. نا نا. ئەرێ خۆ ڕاست کەرەوە کاکە. ئاخری وە چییە؟ تۆ تۆزێک ئاوا. ئێ. ئیتر. ئێ دە باش باش. بڕۆین؟ ئا ئەڕۆین. دەی. یەڵا خوا. مناڵانی خۆشەویست بەرنامەی خواکان یەکەمی دەکا. عەینکاوە تەواو بوو. نا تەواو نەبوو دووبارە یەنەوە عەینکاوە. ئێ بەرنامەی یەکەم ئەڵێ من. ئا ئا. ئا تا بەرنامەی دووەمی خواتان لەگەڵ. هاوڕێی هەموو مناڵان گورج و گۆڵە گورج و گۆڵ. بەهبە. هاوڕێی هەموو مناڵان گورج و گۆڵ. گورج و گۆڵ. سەفەر ئەکاو ئەگەڕێ بۆ شار و بۆ شارۆچکە و بۆ لادێ. بۆ سەفەر و بۆ گەڕان توند و تۆڵە توند و تۆڵ. کێ؟ بۆ سەفەر و بۆ گەڕان توند و تۆڵە توند و تۆڵ. گورج و گۆڵ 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 گورج و گۆڵ. گورج و گورج و گۆڵ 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 گۆڵ. خواز بوو.